یادی میعراج، میعراجی ئەو پێغەمبەری خاوەن برەو، کاتێ چاوان لە نیوەشەو چووبوونە خەو، ئیسڕا و میعراجی پێ کرا، بە گەشتی ناو ئاسمانەکان ڕێز و ڕەواجی پێ درا. بۆیە ئێمەش جەم بووینەوە و وا لێوەکانمان واز دەکەین بەرەو نەجمی ئیسڕای قورئان بە باڵی ڕۆح پەرواز دەکەین. لە گوڵزاری نبووەتدا ئاهەنگی میعراج ساز دەکەین. کاتێ کە مەککە دژوار بوو، دەمی ناحەز تزووی مار بوو، دوانزە ساڵی ململانێی پڕ کێشەکێش، هەزارەها دڕکوداڵ و ئازار و ئێش، بۆ تۆی سەروەر هێنرانە پێش. ئەو دەمە بوو پەروەردگار فەرمانێکی بۆ دەرکردی بە موعجیزەی میعراجەکەت تاجی ڕێزی خاتەمی پێغەمبەرانی لەسەر کردی. لە ئایەتی مەکنونی خۆی پیشانی دای زۆر بە وردی کۆچی 10 ڕۆژی تائیفت نمونەی پەیامداریتە، موناجاتی لای باخەکەت بەڵگەی دڵکۆڵەواریتە. سۆزی گەرمی قورئانی تۆ کە جنۆکەی هێنایە جۆش دەلیلی شەو بێداریتە. بۆ میعراجیش میوانداری خودای جەلیلە، بوڕاق دەبێتە وەسیلە و جوبڕیلی ئەمین دەلیلە. ئەو شەوەش وەک شەوی قەدر شەوی تار بوو بە چراخان، فریشتەکان بۆ پێشوازیت بەڕیز وەستان، چونکە قوربان سەفیر بووی، بانگ کرایتەوە زویر بووی، دڵ درایتەوە، بە یەک لەمحە سنووری ئاسمانت بڕی و هێشتا جێگەکەت گەرم بوو کە بۆ زەوی گەڕایتەوە. لە کەعبەوە بەڕێ کەوتی، بوڕاق چەشنی پەروانە بوو، فەڵەستین ڕێزی پێدرا و قودس سەفارەتخانە بوو، لەوێ ئیمامی نوێژێکی سەرجەم پێغەمبەرانە بوو. ئەی ڕێبواری میعراجی دوور، ڕێگات بڕی، ئاسمانەکان بەبێ سنوور، فریشتەی نوور، کۆتا سیدرە و بەیتی مەعموور. عەقڵی ئادەمی پەی نابا بەو گەشتە ئاسمانییە، ئا بەو ڕێز و میوانییە، بێ تەسدیقی ئەبوبەکر تێناگا بەو ئاسانییە. بە میعراجی ڕێز و شکۆ چوویتە خزمەت خودای باری، بۆ سەر زەوی هاتیتەوە نوێژت هێناوە بە دیاری، تا میعراجی ئیماندار بێ پاشی خۆت بۆ یادگاری. کاتێ گەشتی میعراجی تۆ لە مەککەدا بوو بە هەواڵ، بت پەرستی باوەڕ بەتاڵ، قەبە و زل و عەقڵ مناڵ، بە توانجی تاڵ لێت کەوتنە قاڵ، تا ئەوانەی باوڕدار بوون، ملکەچی پەروەردگار بوون، وتیان هەرچی بڵێ وایە، چونکە پێغەمبەری خوایە، چونکە پێغەمبەری خوایە.